کە زۆر گرنگە دەستەی خانمان لەو بارەوە ڕاپۆرتی تایبەت بە خۆی هەبێ کە ئەم کۆچی کوردانەی کە ئێستا بەرەو هەندەران هەیە تا چەندێک دژ بە ژنانە یاخود هۆکاری ئەوە چییە کە بەشێکی زۆری ژنانیش لەو کۆچەیە بەشدارن لە کاتێکا ئەزانن کە چەندێک مەترسیدارە و هەروەها بەشێکیان دایکن مناڵەکانیان لەگەڵ خۆیانە ئەبەن کە ڕۆغمی ئەوەی ئەزانن کە چەندێ ئاستەمە بگەن و چەندێک ڕێگاکە خەتەرە لەبەرەوە زۆ زۆ گرنگە کەوا دەستەی خانمان لەو ڕوانگەیەوە ڕاپۆرتێکی بەدواداچوونی هەبێ کەوا هۆکارەکانی چین بێگومان هەریەکە لە ئێمە هەندێک هۆکاریە بە مێشکیا کەوا ئیحتیمالی هەیە ئەوانە بن بەڵام باشترە کەوا ئەمە لە شوێنێکی ڕەسمیەوە بێ و ڕاپۆرتێکی ڕەسمی بێ بەدواداچوونێکی ڕەسمی بۆ بکرێ من لەو بڕوایەم کەوا هەموو جارێک 25 نۆڤێمبەر بێنرێتەوە بیری خەڵکەکان بهێنرێتەوە بیری تاکی کۆمەڵگا کەوا بەڵێ شتێک هەیە بە ناوی توندی تیژیەوە دژ بە خێزان دژ بە ژن دژ بە مناڵ و ئێمە ئەبێ بەرەنگاری ببینەوە و ئەبێ دژ بەوە بۆستین بێگومان چالاکی لەو بوارەوە زۆر زۆر گرنگە بەڵام ئەمە تەنها خۆی نەبینێتەوە لە وتار و وتارنووسین و لە قاعەیەکە قەتیس بدرێ و کۆمەڵێ خەڵک بێن وتاری جوان بن بەڵکو ئێمە ئەبێ بە تایبەت ڕێکخراوەکان لەم ڕوانگەیەوە بە ئەرکی خۆیان هەستن کەوا زیاتر لە ناو خەڵکا ئیش ئەکەن بتوانن چۆن پەیامی یەکسانی یەکسانی جێندەری بگەیەننە تاکی کورد و ئەم کۆچەی کە هەیە وەکو وتم بێگومان یەکێک لە زەرەرمەندەکانی ئەمە زیاتر ژنانە بێ بە حوکمی ئەوەی بەشێکی زۆریان هاوسەرەکانیان جێیان ئەهێڵن و ئەڕۆن و ڕوو لە هەندەران ئەکەن بێ ئەوەی بزانن ئەو ژن و مناڵانەی کە ئەمێننەوە لە چ بارودۆخێکان بارودۆخی دەروونیان چۆنە بێت ئەمە ئەبێ کاری جیدی لەسەر بکرێت لەلایەن وەزارات و دەستەی خانمانەوە. ئابووری ئەو واتا سەربەخۆیی سەربەخۆیی ئابووری سەربەخۆیی ژنە بە تەواوەتی یانی تۆ کە لەژێر دەسەڵاتی یەکێکا نەبی کە نانت لەژێر دەسەڵاتی ئەوا نەبێت بێگومان ئازادی و ئەتوانی باشتر ڕای خۆت دەربڕی و ئەتوانی باشتر بڕیار لە چارەنووسی خۆت و مناڵەکانیشە بی گەر گەر لە ڕووی ئابووریەوە ئازاد بی بۆیە هەمیشە یەکەم هەنگاو بۆ نەهێشتنی توندوتیژی و بۆ ئازادی ژن بێگومان ئابووریە و سەربەخۆیی ئابووریە. بێگومان بە عام ئەم قەیرانانەی کە میللەتەکەمان پیایا تێئەپەڕن و یەکێک لەو قەیرانانە بێگومان قەیرانی ئابووریە ئەمە هەمووی ئەبێتە جێگەی نائیستیقراری دەروونی و کە دەروونی تاکەکان موستەقر نەبوو و ئارام نەبوو بێگومان لە لە توندوتیژیا خۆی ئەبینێتەوە لە دیدی کۆمەڵگایە یا ئەو زەختەی کە کۆمەڵگا دروستیەکا مەجبورە کە زۆر قبوڵ بکا تەحەمولی زیاتری هەبێ لەو سایەی نەکرێتەوە بڵێن تەفەڕ تەفریق ئەکرێتەوە ئەو توندوتیژیانە دائیمەن بەداخەوە کە لە کۆمەڵگەی ئێمەیا هەموو جارێ ئەوە ئەبینینەوە ڕێژەی توندوتیژی بەرامبەر بە ژنان دائیمەن لە هەڵکێشایە تەنانەت کوشتنی ژنان لەسەر شەرەف فەترەیەکی زۆرە سەری هەڵداوەتەوە کە ئەمانە هەمووی جێگەی نیگەرانین. وەکو ئاماژەمان پێکرد بێگومان ئەم کۆچکردنەی کە هەیە و ئەم بەرەو هەندەران ڕۆشتنە نەوعێکی تازەیە لە توندوتیژی بەرامبەر بە ژنان لەبەرئەوەی ئیحتیمال هەیە بەشێکی ئەو ژنانەی کە ناچار ئەکرێن لەگەڵ هاوسەرەکانیانا بڕۆن حەز بە ڕۆشتن نەکەن یاخود بەشێکی زۆری ئەو ژنانەی کە جێ ئەمێنن و هاوسەرەکانیان بەرەو هەندەران ئەڕۆن و بە بێ خواستی خۆیان بەجێیان ئەهێڵن کە بەرەو چارەنووسێکی نادیار ئەڕۆن، نازانن کەی یەکتری ئەبیننەوە یاخود کەی ئەتوانن بەیەک شاد ببنەوە، ئەمانە هەمووی شێوازی تری توندوتیژین دژ بە ژنان کە ئەبێ ئیشی لەسەر بکرێ و هۆکاری ئەو کۆچکردنە بدۆزرێتەوە بۆی ئەم شێوازی توندوتیژیەی دژ بە ژنان کە ئێستا ڕوو لە زیاد بوونایە، بەشێکی زۆری ئەوانەی کە ڕۆشتوون گەڕاشنەوە، بەڵام هەر ئەڵێن جارێکی تر ئەڕۆینەوە و خەڵکانێکی زۆر هەن ئێستاشی پێوە بێ خۆیان ئامادە کردووە کە بڕۆن. بەشێکی زۆری تەمەشاکەی ئەو خانوو و ئەو ماڵ و موڵکەی کە هەیەتی کە لە هەمان کاتا هی ژنەکەشێتی ئەیفرۆشێ و پارەکەی ئەیا بە قەچاخچی بۆی خۆی دەرباز بکا و ماڵ و مناڵەکەی لێرە بە نادیاری بە چارەنووسێکی نادیارەوە ئەهێڵێتەوە. ئەمانە هەمووی شێوازی توندوتیژین کە ئەبێ حکوومەت وەڵامی بۆی هەبێ. و ڕێگە چارەسەری بۆی هەبێ. ئەبێت ئەو وەزارەتە پەیوەندی دارەکان هەموویان ڕاپۆرتی تایبەتیان هەبێت لەسەر ئەم کۆچە و هەر کەسێک نەیەت بابەتێک و تەنانەت حزبێکی سیاسی بکا بە هۆکار. وەکو بینیمان کەوا حزبێکی سیاسی کرا بە هۆکاری کۆچی هاوڵاتیان لێرەوە. لەبەرئەوە ئەبێ ڕاپۆرتی دراسەکردنی تایبەت هەبێ لەلایەن وەزاراتی پەیوەندیدارەوە، لەلایەن دەستەی پەیوەندیدارەوە بۆ ئەم بابەتە، لەبەرئەوەی بەشێکی زۆری ئەوانەی کە کۆچ ئەکەن لە ڕووی مادییەوە باشن بەڵام ئیستیقراری دەروونییان نییە و حاڵەتی نەفسی کەوا تۆ هەر ڕۆژەی هەڵەستی و هەر ڕۆژەی بە قەیرانێکا ئەڕۆی و ئەم نائومێدییەی کە هەیە لەم کۆمەڵگایە کە ئەمە ئیحتیمالی هەیە بووبێتە هۆکاری کۆچ وەکو وتم ئەوێ ئەمە هەمووی بە ڕاپۆرت بێ و هەمووی بە لە لایەنی پەیوەندیدارەوە بە ڕەسمی ئەم ڕاپۆرتانە هەبێ.